ئەخە چۆن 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 پێم ناگە؟ ئەلو، It's you, Mr. Souza? Okay, Mr. Souza، گوێ بگرە. You want 10,000 comment to my video. ڤیدیۆ نوێ. Okay, why? چی؟ Because of قەڵغانەکە؟ نامەیەکە پێگەیشتووە، دەڵێ تۆ ناتوانیت ئەو قەلغانە زیویە بەدەست بێنی کە کاتی دوای 100,000 پێت دەگات، لەبەر چەند هۆکارێک: یەک، لەبەر ناوەکەت. دوو، نییە، یعنی لەبەر ناوەکەم. دەرێت چونکە ناوەکەت مەبەست کینگە و وشەی کینگی پێوەیە و بۆیە چەند نەفرێکمان هەیە کە یعنی یوتوبەرن، ئەو هەمان ناویان پێوە وەکو تۆ، تۆ ناتوانانی بەو ناوە قەلغانەکە وەرگری. یعنی ناتوانم وەرگرم، ناتوانم لەبەر ناوەکەم. ئەخر ناوی من مەبەست کینگە و کینگ نابێ پێوە بێ، ئەبێ ناوەکەت بگۆڕی، ئینجا توانی داوای قەلغانەکە بکەی. و ئەگەر ناوەکەشم گۆڕی، سەحی یوتیوب لا دەچێت. داوای 10,000 comment دەکا، ئینجا ناوەکەت verify دەبێت لای ئەوان و ئەتوان قەلغانێکە بۆ دروستکەن لەسەر ناوە. کەناڵ هەیە بە ناوی زا کینگ مادنس کینگ، ئەوان نازە کینگ مادنس، ناوی کەناڵی زۆر هەیە. ئەوانە کەناڵانە لەبەرەوەی کینگی پێوەیە و ئەوان خەڵاتیان وەرگرتووە و لێرەوە وەستاون. ئەوانەی کینگیان پێوەیە ناتوان وەرگرن و منیش هەلێکە پێدرا، ئەویش ئەبێ 10,000 کۆمێنتم بۆ بێ لەو ڤیدیۆ. ئاخر یعنی من ناتوانم دەبی 10,000 کۆمێنت بێنم، دەبی 10,000 کۆمێنتم بۆ بێ. ئاخر ئەگەر 10,000 کۆمێنتم بۆ بێ، من چی بکەم؟ بکەم چی؟ چی بکەم؟ ها، چی بکەم ئێستا؟ من بەس ئێوەم لەبەردەستە، بەس ئێوەم هەیە ئێستا کە وەکو یارمەتیم دەم بۆی قەلغانەکە وەرگرین. چی لەم ناوە بکەم؟ MK چی ئێستا؟ چی لێ بکەم؟ بیکەمە MB؟ هەستان لێ ناوەکە بگۆڕم؟ هەستان لێ لە کۆمێنت پێم بڵێ کە هەستان لێ بیگۆڕم. ئەگە ئێوە حەز بکەن ناوەکە بگۆڕم، ئەوە پێم بڵێن، بڵێ داوای 10,000 کۆمێنت مەکە و ناوەکە یەکسەر بگۆڕە. کاکە ئەوە دای ناوێت زنا پێ بکەم. سلاو ئازیزان، باشن؟ چۆنن؟ نامێکم پێگەیشت لە یوتیوبەوە، دەڵێ تۆ ناتوانانی قەلغانەکە وەرگری، ینی هەواڵێکی ناخۆشە، ئەویش لەبەر هۆکارێک، لەبەرەوەی ناوەکەت، ناوی دوانەکەت کینگەکە لە چەند کەناڵێکی تر ئەبۆ ناوە هەیە، بۆیە تۆ ناتوانانی قەلغانەکەت بۆ دروستکرد لەسەر ئەو ناوە. بۆیە تاوەکو ناوەکەت verify بێ لە یوتیوب، ئەوە دەبێت 10,000 کۆمێنت بۆ بێت. بەڵێ، 10,000 کۆمێنتمان بۆ بێت، بەڵام ئەزانم ناگەین بە 10,000 کۆمێنت. ئەو ڤیدیۆشم هەر بۆ ئەوە داناوە بزانم ئەگەم یان ناگەم. ئەو کاتەگە نەگەم، ئەبێ ناوی کەناڵەکەم بۆ با پۆستی کەم. وتم 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت. ئەگە 10,000 کۆمێنتم بۆ نێتە، زانی دەبێت چی بکەم؟ کۆمێنتم بۆ بێت، 10,000 کۆمێنتم دەوێتن. هەر ئێستا، هەر ئێستا لەو ڤیدیۆ 10,000 کۆمێنتم دەوێتن. ئەگە 10,000 کۆمێنتم بۆ نێت، ئەوە قەڵغانەکە وەرناگرم. 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت، ئەبێ 10,000 کۆمێنتم بۆ بێ. 10,000 کۆمێنت، ئا 10,000 کۆمێنت بە حەج نا. 10,000 کۆمێنت بۆ because 10,000 کۆمێنت دێ، 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت. 10,000 کۆمێنت، ئەو 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت. ئاچینا بۆ لە خۆمەدەم. 10,000 کۆمێنت، ئەگەنا بۆ لە خۆی دەدا. 10,000 کۆمێنت دەبی بێ. ئێستا دێت دێ دێ 10,000 کۆمێنت تەبعا، تەبعا 10,000 کۆمێنت بکەن لەم ڤیدیۆیەدا. 10,000 کۆمێنت، ئەگەنا لێرە خۆم فرەدەم. 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت، 10,000 کۆمێنت. ئوف، بۆنێ. دەستمانەکە لەلایەن یوتیوبەکەی تۆ 10,000 کۆمێنت، ئایا ڕاستە؟ بەڵێ ڕاستە، چونکە من سیقەم بە بینەرەکان هەیە، دەزانم 10,000 کۆمێنتم بۆ دێ. وەکو دەبین ئەو ستەیجێکی زۆر جوانی لێ ئێستا کۆنسێرتێکی جوان بڵێن لەم بەڕێبەرەزا پرسنی کە لەلایەن منەوە پرسیارێکی لێ ئەکەین و تۆزێک مەگە جوان ڕاگرە و ئایا ئەبەت بۆ ئەم ڤیدیۆ 10,000 کۆمێنت لێخونە؟ بەڵێ، 10,000 کۆمێنت بە دڵنیایەوە دەتوانم بگەم بە 10,000 کۆمێنت، چونکە ئەزانم بینەرەکانم هەیە. هەموو جار پێیان ئەڵێن بژی کینگ کوینەکان، ئەوانیش ئەتوانن شتێک بنووسن بژی کینگ کوینەکان، شتێکی تر بنووسن بۆ پشتگیری من بکەن و بتوانم قەلغانەکە وەرگرم. ئەگەر 10,000 کۆمێنتم بۆ نێ، ئەوە سوزان خان قەلغانەکەم بۆ نایەنێت و ئەبێ پێ بڵێن کاک سوزان ئەوکات. ئەتوانین پێمان بڵێ سوزان چێە؟ ناینەز. ساعتەوە بخۆم شەش کردن. کینگی یوتیوبە. مەتن و مەتن و ئەشتانە. سوزان مێ نێرە ئا کوینی یوتیوب. 10,000 دیسلایک، ئەنا 10,000 کۆمێنت. سوزان کوینی یوتیوب، ئەمە دەبێ بمە کینگی یوتیوب. ئۆ مای گاد، ڕەنجۆ نامەی نادێک دەکەم زاب سەری. چی؟ زۆر بەجدیە، زۆر زۆر بەجدیە، مەبەست و 10,000 comment. شتێکە ناچێ بە عەقڵما. تاکو بەیانیەکێ پێم بڵێ مەبەست ئەکا بە 10,000 comment ناچێ بە مێشکما. ناچێت. بۆیە مەبەست گیان لە شوێنی خۆ دانیشە عاقڵانە و با سێ نەشکێنی. چونکە ناکەی. لەگەڵ ڕێز و حورمەتما. بیتان بیتان ڕەنجۆ ڕەنجۆ نامەی نادێ دەرێ ناگەی بە 10,000 comment دەرێ شتێ ئەشکێنی یعنی دەوێت challenge مان بکا برای ڕەنجۆ ئەمن تازە سناپێکم کرد وتم دەگەم بە 10,000 comment بەڵام ڕەنجۆ دەڵێ ناگەی. ئەزێ بۆ لەبەرەوە سەرشکلە. 10,000 comment 10,000 comment. 10,000 comment. 10,000 comment. ئەگەر 10,000 comment ئەوە ئەوەی فرەدەم. چەند؟ باشە فرەدەم فرەدەم. يلا. هي كبوية. 10,000 comment. Oh my God. سەرچاو باشی؟ ئا بۆ مامە. هەزار comment. بەسە نام بووە. ئەوە چییە؟ داوا نامەی ناردوو. کوا؟ ڤیدیۆی ناردوو. کاکە گیان، کاکە مەبەست کینگ، خۆش کوژی خۆشە توتکەی ناگەیتە دەکەی comment، دەکەی comment قەت بۆ نایەت. خۆش بکوژی تێ ئەگەی هەتا بەیانی، یعنی ئیشکەی کوڕە ئیش نا، یعنی خۆ بتڕێنی خۆ شتە بکەی دەکەی comment ە بۆ نایە لە یوتیوبە. ئیتر خۆی لاکردنی نایە براکەم. خۆ لەگەڵ دابسکێڵ. okay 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 داوان داوان ناگەم باش وایە ناگەم بە خۆت ڕەنجە نامەتان نادێ ناگەم ناگەم ئەگەر ناگەم لێرە بۆ فرەتم. ئەگەر 10,000 comment م بۆ نێت ئەوە خۆم دەزانم چی دەکەم. زانین چی دەکەم؟ وەڵا قژی خۆتە بڕی. نەخێر کەناڵەکەی خۆم دەگۆڕم، ناوی کەناڵەکەی خۆم، چونکە یوتیوب نامداتێ قەڵغانەکە بەو ناوە. ئەو ئەلەن ئەلەن نامەی ناردێ. ئەم چیڵە؟ هەر زۆر بە جدی 10,000 comment. ئەگەر تۆ 1000 comment ی شوێ بۆ هاو حەقی قسەو بێت. مەبەست ئەگەر 10,000 comment ی بۆ هاو وەعد بێت لە هەموو ڤیدیۆیەکما لە یەکەم comment یا بنووسم بژی king ەکان و بنووسم شاباز king، عەفو مەبەست king، و هەموو pin یشی کەم لە هەموو ڤیدیۆکە. ناگەی بە 10,000 comment و خۆشی هیلاک مەکە و دانیشە حای ئێمەش و ئەوانەش مەبە. ئیتر هیوادارم هیوادارم بگەی هەرچەندە ناگەی. تاو بڕۆ دانیشە خۆتێک گاو ناگەی کاکە ناگەی دانیشە بۆ بۆ ئەکەی ئەتی record بشکێنی. من خۆم لە یوتیوب record ی dislike م هەیە، record ی comment یش ئەشکێنم خەمە نەبێت. ئەتر تاو دانیشە و لە لاو بڕایەوە سەر چاوم خۆ لەگەڵ. هەیە ڕەنجە پێم دەڵێ شت دەشێنەوە، من دەڵێ ناگەی و ناگەی و زانم چی بکەم. دەڵێم 10,000 comment، 10,000 comment، 10,000 comment، 10,000 comment. Oh my God. I will with you from dusk till dawn. Baby, I'm ready. Oh, it is so long. I've been with you from dusk till dawn. I've been with you from dusk. زانێ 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 ئەگەمە 10,000؟ نەخێر. بۆ؟ ئێ تۆ ناگەی، یعنی 10,000 کەم نییە. دەزانم زۆرە بەس ئەگەم. وا؟ ئەتەوێت challenge ی زانیار 29 بکەی، بەخوا ناتوانی، 10,000 کەم نییە. ئەتە record بشکێنی لە هونەری کوێ لە یوتیوبی کوردیە؟ 10,000 comment واس. بۆنی ناخۆشە. ئاوڕا نەزانم ئەوە wax ە زۆر بەتان بەکاردێنن چونکە باشە. ئەزانم هەندێکتانیش دەڵێن باش نییە، بەڵام پێم بڵێن کە باشیان نا. با قەت شوە دەکەم تاوەکو comment بکەن. نازە تۆم ئاوێ من بێ تۆ ژیانم ناوێ، نازە تۆم ماوێ. تکایە تکایە 10,000 comment بۆ ماوەی 24 سەعات. اینجا هەر لە سناپچات هەواڵی play button ەکەتان بۆ دادەنێم، ئایا پێمان دەگا یاخود نا، comment ی ئێوە کاریگەر دەبێ یاخود نا. چاوەڕێ هەمووتانم. بژی king و queen ەکە.